ئەم فستیڤاڵ حوتەمین فستیڤاڵە ساڵانی پێشوش کردومانە فترەیەک مدەیەک وەستا بوو بەڵام دەستمان پێ کردوتەوە ئەم جارە جگە لە باخچەکان شەتڵگە و مەشتەلێکی زۆر بەشدارە ئەویش بۆ ناساندنی گوڵ و نەمان و لە هەمان کاتە بۆ فرۆشیاریش تا لەم ڕێگەیەوە دەستکەوتێکیشان هەبێ لەگەڵیشە بێچکە لەم شتانە خواردن خۆراک ئیشی دەست هەر بەشدارن ئەمەش هەر دیسانەوە بۆ سوودێکی ترە چکە کاڵی فستیڤاڵ شەرنیە تایبەت کرێ بە یەکشت بەس ئەم جارە گوڵەکان زیاترن ئێمەش خۆمان وەک بەڕێبەرایەتی باخچەکان بەشدارین و چەند شێوازێکی گوڵ و ڕواندنیشمان نمایش کردووە لە ناو فستیڤاڵەکە ئامان لە فستیڤاڵەکە یەکەم بەرەپێدانی سەوزایی چکە سەوزایی شتێکە چۆن یعنی وەکو مرۆڤ پێویستی بە سەوزایە وەک مرۆڤ پێویستە سەوزایی زۆر زۆر بێت چکە ئەبێتە هۆی پاکردنەوەی ژینگە و لە هەمان کاتدا ڕەونەقێکی جوانەیە بە سروش تێگەی و ئامانجێکی تریشیان بۆ ئەوەیە ناساندنی گوڵەکان چکە ئێستا زۆر جۆری گوڵی تر پەیدا بووە زۆر جۆری تردار و سنەوبەریات و شتی تر پەیدا بووە لەم ڕێگایەوە توانین بیناسێنین بە خەڵک و ئاشنا بین و زانیاریشیان بینێ لەسەر بەشداریمان کردووە بە چەندین جۆری گوڵ و نەمام گوڵی زینە و نەمامی زینە و بەرهەمیش فستیڤاڵەکە بە شتێکی زۆر باش دەبینم کە ئەمە یەکەم جارە بەشداری بکەین سەوزایی گرنگیەکی زۆری هەیە بۆ پاکردنەوەی هەوای دەوروبەرمان و ئۆکسیجینمان پێدەبەخشێت و وا دەکا دڵخۆشیمان پێدەبەخشێت و دەروونمان ئارام دەکاتەوە و لە ڕووی بەرهەمیشەوە چەندین جۆری سەوزە و میوەمان پێدەبەخشێت و گوڵی زینە بەکاردێ بە چەندین شێواز کە سوودێکی زۆری هەیە لە ڕووی ئابووریەوە.